استان دچین لای توری دومی گفته گو کانی امر ماست بر بار کار کانی کنی بشی پزشکی ل کالجی هول ل کال یا خود رکار کانی کنی کالجی پزشکی هلا جا بزنین با کی گشت و ل ما کانی را بردو دبر بر بکا بشی پزشکی ل کالجی هلا جا دب کرته و با مثلا دچین لای زور برز مهابت کامل سر کی زن کوی هلا جا راست خو ل شاری هلا جا ل گم ده دکتر سلام ل بیم کاتد باش سلام لیوش بیانی تام باش درست پس دمت بزنم و کارکنی کردنوی کالجی پزشکی با کیو گشت ولی استاده زور سپاس لراسی در کردنوی کالجی پزشکی ماوی که زور سرقالی امکارین هم ایمه و کزنکوی حلبجا همیش پارزگای حلبجا و جنابی پارزگار و جگرکانی و سر جمع و استافانی کلنه و پارزگای حلبجا دا هن لگل برایز دکتر ازاد برای و بری تندرستی پارزگای حلبجا هموان لخمی کردنوی کالجی پزشکی دا هن لأسا دا رکارکان تاراده کنگاوی باشی برای و ماوی اکلمو پیش لاین حکومتی هرمی کردستان و با سپاس و ملیار و نیوک با ام کالیجا درچوا لراستی دا ام ملیار و نیو با پیداویستیکانی کالیجی پزشکی پیداویستیکانی کالیجی پزشکی تنها پیداویستی لوجستینین جگه لا پیداویستی لوجستیکان لتاقیگه و لا پیداویستیکانی که با هر کالیجی که پزشکی پیویسته اب کالیجا پیویستی با ستافه پیویستی با طاو کردنی بیناکه بۆم بەبستی تەواوکردنی بیناکەش لە ئێستادا تا ڕادەیەکی باش بەدەمەوە هاتن هەیە بۆ ئەوەی کە بتوانرێت ئەو پارەی بۆی تەرخان کراوە لە ساڵانی پێشوودا بتوانرێت تەمویل بکرێت و کۆمپانیای جێبەجێکار دەست بەکارەکانی بکاتەوە کردنەوەی کۆلێجی پزیشکی بەهایەکی ئێجگار گرنگی هەیە بۆ پارێزگای هەڵەبجا چەندین ڕەهەندی زانستی و ئەکادیمی و تەندروستی و ئابووری و کۆمەڵایەتیشی هەبێ هەڵبەتە ئەمە بەجۆرێک لە جۆرەکان بۆ تەخەمی هەموو هەڵەبجەیەکان بۆ تەخەمی هەموو دامودەزگاکانی پارێزگای هەڵەبجا لەگەڵ وەزارەتی خوێندنی باڵا هەمووان لە خەمی ئەوەدان بەزووترین کات ئەم کۆلێجە بکرێتەوە بتوانرێت خوێندکار وەربگرێت بەڵێ دکتۆر دەمە بزانم لە ئێستادا ئاستی زانکۆی هەڵەبجا چۆنرێت چۆ ئاستێکدا بۆی کە دەتانێت کە بەشی پزیشکی بۆ کۆلێژەکە زیاد بکەن هەڵبەتە ئەمە خۆی لەخۆیدا ئەنگاوێکی زۆر باش و ئەرێنی بەڵام دەمە بزانم ئاستی زانکۆی هەڵەبجا لە ئێستادا لە چۆ ئاستێکدایە لراستی دا زانکۆی هەڵەبجەی ئێستای ساڵی 2024 زانکۆی هەڵەبجەی 2019 و 2020 نییە زانکۆیەکە ئێستا خاوەنی شکۆ و شانازی خۆیەتی لە چەندین ڕیزبەندی نێودەوڵەتیدا زانکۆی هەڵەبجە پێشفەچوونی ئێجگار باشی بەخۆیەوە دیوە پێشتر زانکۆی هەڵەبجە تەنانەت لەناو ڕیزبەندیەکانە هەر دەرناکەوت نەیان دەهێشت دەرکەوێت لەبەر ئەوەی ئاستەکەی بەجۆرێک نەبوو لەو ئاستەیە بێ کە دەرکەوێت لە ئێستادا نەک دەرئەکەوێت و لە ناو ڕیزبەندیەکانە هەیە بگرە پێش چەند زانکۆیەکی ناو حکومەتی هەرێمی کوردستان و زانکۆکانی وەزارەتی خوێندنی باڵا کەوتووە بە هەڵبەتە ئەم بەرەو پێشچوونە ئەمە تەنها ئەرکی کەسێک و دوو کەس نییە بگرە سەرجەم کادرە دڵسۆزەکانی ناو زانکۆی هەڵەبجا ئەرکیان کێشاوە دڵسۆزانەکاریان کردووە بۆ ئەوەی بتوانن ئەم لەم ڕیزبەندیانەدا زانکۆی هەڵەبجا لە ڕووی نێودەوڵەتیەوە بڕواتە پێشەوە ناوی هەبێت لە ناو خەریتەی جیهانی زانستیدا زانکۆی هەڵەبجا بەجۆرێک بێت کە دیار بێت ئەو کارانەی کە کردوویەتی حتما شایەتی ئەوە ئەدەن کە لە ئێستادا زانکۆی هەڵەبجا زانکۆیەکی تا ڕادەیەکی باش نێودەوڵەتیە و سەرڕایەوەش لەلایەن حکوومەتی عێراقیەوە دانپێدانی هەیە لەلایەن وڵاتی بەریتانیا و لەلایەن چەند دەستگایەکەوە دانپیادانان بەم زانکۆیەدا هەیە ئەندامی کارای ئەکادیمیای نێودەوڵەتی نەتەوەیە گرتوەکانە زانکۆی هەڵەبجا کاتە کۆمەڵێک هەنگاوی زۆر زۆر باشی بڕیوە هەڵبەتە ئێمە تەمەحمان زیاترە کاری زیاترەکەین کە ئەم زانکۆیە زیاتر بڕواتە پێشەوە چونکە زانکۆی هەڵەبجا بەناوەکەیدا ئەوە دووپاتێکرێتەوە کە ئەم زانکۆیە دەبێت هێندەی بارتەقای یاخود بارتەقای ناوەکەی بارتەقای ئەو کارەساتە گەورەی کە بەسەری داهاتووە ئەبێ خزمەت بکات ئەبێ نابی هەبێت لە نێودەوڵەتیدا و لە ناوخۆییدا و لە هەرێمیشدا هەڵبەتە هەر هەفتەی پێشوو بوو ڕانکینێکی نێودەوڵەتی ڕاگەیەنرا کە زانکۆی هەڵەبجا ئاستێکی ئێجگار باش شی هەبوو بۆ ئەمەش پیرۆزبایەکی ئێجگار گەورە لە هەڵەبجەیەکان و لەو کەسانە دەکەین کە ئەم پێشوەچوونیان
پیروز و پی باشه. بله. دەمێت پەیوەندی زانکۆی هەڵەبجا لەگەڵ زانکۆکانی دیکەی هەرێمی کوردستان، زانکۆکانی عێراق، هەروەها لەگەڵ زانکۆ نێودەوڵەتیەکانیشدا. دەمێت بزانم پەیوەندی هەڵەبجا چۆنە لەگەڵ ئەماندا؟ لەڕاستیدا کاتێک کە دەیتە ناو زانکۆی هەڵەبجەوە، پێویستمان بەوەیە کە ئێمە هەر هەموومان چ لە ناو خۆ، چ لە ناو عێراقدا، چ لە ناو هەرێمی، واتە وڵاتانی نێو هەرێمی، ئەوانەی کە لە دەوروپشتمانن، چ نێودەوڵەتیش ئێمە پەیوەندیەکی ئێجگار باشوانە بێ، چونکە چنێک پەیوەندیمان باش بێکار دەکاتە سەر بەرزبوونەوەی ئاستی زانستی ئەم زانکۆیانە. پەیوەندیەکانیش پەیوەندی وەرەقی نین، پەیوەندی ڕۆتینی نین. بگرە ئەم پەیوەندیانە پەیوەندی زانستین، پەیوەندی ئەکادیمین، پەیوەندین لەسەر ئاستی ئەوەی کە چۆن بتوانین لەگەڵ ئەو زانکۆیانەدا ئێمە مامەڵەیەکی تەندروستی زانستیانە بکەین. بۆ ئەمەش لەگەڵ وڵاتانی دەرەوە چەندین ڕێکەوتن نامەمان هەیە، لەگەڵ وڵاتانی بەریتانیا، لەگەڵ ئەرمینیا، لەگەڵ وڵاتەکانی ترا. هەر ماوەیەک لەمەو پێش بوو کە زانکۆی هەڵەبجا دیدارێک یاخود دەتوانم سیمپۆزیۆمێکی نێودەوڵەتی بردە وڵاتی ئەڵمانیا لە شاری بەرلین. ئەم سیمپۆزیۆمە کرا کە بە ئامادەبوونی چەندین کەسایەتی تری دەرەوەی ئەڵمانیا لە وڵاتانی دەرەوە بەشدار بوون لەم سیمپۆزیۆمە، کە ئەمەش کاریگەریەکی ئێجگار گەورە ئەکاتە هەم سەر ناساندنی کورد و کوردستان، هەم ناو زانکۆی هەڵەبجا، هەمیش کەیسەکانی کورد بە جۆرێک بە دەرەوە ئەگەنرێت کە تا ئێستا هەنێشت پەردەی بەسەردا درابێ. ئێمە بێکار بکەین بۆ ئەوەی ئەو شتە شاراوانەی، ئەو ئەرشیفانەی کە لە دەرەوەی هەرێم هەن، لە وڵاتانی دەرەوە هەن، لە مۆزەخانەکاندا هەن، ئەگەر فۆتۆ بن، ئەگەر دیکۆمنت بن، ئەگەر خەریتە بن، ئەگەر نەخشە بن، ئەگەر نووسین بن، ئەگەر ڤیدیۆ بن، هەوڵ بین بە هەموومان ئەمانە بهێنینەوە ناو زانکۆی هەڵەبجا، کاریان لەسەر بکرێت، چونکە مێژووی ئێمە مێژوویەکی دەوڵەمەندە. پێویست دەکات کە کەسە ئەکادیمیەکانمان هەروەها بە هاوکاری و هەماهەنگی حکوومەتی هەرێمی کوردستان، بە هەماهەنگی نوێنەرەکانی حکوومەتی هەرێمی کوردستان لەم وڵاتانە کار بکەین بۆ ئەوەی چیتر ئەو شتە شاراوانە بە شاراوەی نەمێننەوە، بهێنرێنەوە سەر شاشەکانی هەر جۆرە شاشەیە کە لە ئێستادا سەردەمیەتی و کاتێتی. بەڵێ، تا چەندێک هەڵەبجا هەوڵی داوە، زانکۆی هەڵەبجا هەوڵی داوە کە خوێندکاری بیانی بەرەو زانکۆکەی خۆی ڕابکێشێت لە ڕابردوودا لە بەشێک لە زانکۆکانی کوردستان. تا ئەو مابینی کە ئاڵوگۆڕی خوێندکاری بەشوازی لە شێوازەکان خوێندکاری بیانی لە ناو زانکۆکانی هەرێمی کوردستاندا هەبوو، هاوکات خوێندکارە کوردەکانیش لە زانکۆی نێودەوڵەتیەکاندا لە وڵاتە جیهانەکاندا دەیان خوێند، هەنگاوی زانکۆی هەڵەبجا لەم بوارەدا چییە؟ بەڵێ، ئێمە خوێندکارێکی زۆرمان لە دەرەوەی وڵات لە ئێستاشدا دەخوێنێ، لە وڵاتانی ئەوروپی، کەنەدا، ئەمریکا، وڵاتەکانی دەرەوەی هەرێمی کوردستان دەخوێنن. بەڵام سەبارەت بەوەی کە خوێندکاری تر بێتە زانکۆی هەڵەبجا، تا ئێستا یاخود دەتوانم بڵێم کەسانێکی واهی نەهاتوونەتە زانکۆی هەڵەبجا بخوێنن. هەرچەندە ئێمە دەرگامان کراوەیە، دەرگامان ئاواڵەیە بۆ هەر کەسێک کە بێتە زانکۆی هەڵەبجا بخوێنێ، بە هەموو جۆرێک ئەتوانین لە ئاست پێداویستیەکانی دابین بتوانین خزمەتیان بکەین. بەڵام تا ئەم کاتەش، تا ئەم چرکە ساتەش، خوێندکارێکی وەها نەهاتوێتە ناو زانکۆی هەڵەبجا بخوێنێ. بەڵام بۆ خوێندنی باڵا لە ناو هەرێمی کوردستانەوە، لە شارەکانی تری هەرێمی کوردستانەوە، خوێندکاری خوێندنی باڵامان هەیە. بەڵام خوێندنی بەکالۆریۆس تا ئەم چرکەیە کەسانێکی وەهیمان نییە. بەڵێ، زانکۆی هەڵەبجا لە بواری کۆنفرانسی نێودەوڵەتی و هەروەها ئۆلۆمپیادەکاندا لەمەدا بەشو گەیشتووە. بەڵێ، لە ساڵانی پێشتردا، هەڵبەتە ئەگەر جەنابتان ئاگادار بن و حتمە ئاگاداریش و عیلمتان بەوە هەیە، چەندین کۆنفرانسی نێودەوڵەتیمان کردووە لە زانکۆی هەڵەبجەیە، چ لەگەڵ وڵاتی ئێران، چ لەگەڵ وڵاتی بەریتانیا، چ لەگەڵ وڵاتی ئەڵمانیا. کۆنفرانسی نێودەوڵەتی زۆر باشمان کردووە و پلانمان هەیە چەندین کۆنفرانسی تری نێودەوڵەتی لەگەڵ ئەو وڵاتانە ئەنجام بدەین. لە ئێستادا تازەترین کارمان، تازەترین
كاستا بيوي سرقالين اولمبياتيكي غوري زانكوكاني حكومتي هرمي كردستانا كا روجي شمدس بيدكات ام اولمبياتا ببشداري سرجم زانكوكاني هرمي كردستانا اگر هلا نبم ياخد زورينا يعني اولمبياتيكي غوري لزوربي زوري ياريا يعني كان بشدارة بنتيدا امش بويا كم جارة زانكوكي كردستان ياخد هرمي كردستان بم حجم وبم جورة بتوانت ام اركب قريت استو بسباسوا اتوانم بلام ليرا هم وزارتي خويني بالا بالبشت مامو هميش جنابي كاقا سوي باموك بسباس يكين ليرا وكا بشكل اركي داري ام اولمبياتي قرتوتا استو هوا دارين كساني تريش لخمي شاركيان دابن بو اوي ام شارة تشيتر لتشبكي دانا منيتوا لداخراوي دانا منيتوا اما تشنك هول بين كساني تري دروي حلبجة بينينا ناو حلبجة سودكي دواجار بو بارزغاي حلبجة بله دكتور كمان خوش باسي كيشو لمبركاني بردم زانكوي حلبجة شكين لستادا ديارترين كيشو جيري گرفتكاني بردم زانكوي حلبجة چيا لراستي دا تا ام تشركيش كمن لقل جناب تا قصة دا كم كيشمان هيا هیچ کاتێک بێ کێشەنین یەکێک لەو کێشە گەورانەی کە هەمانە تا ئێستاش ئەوەیە کە ستافی تەواو پێویستمان نیە لە بەتایبەتی لە بوارە زانستیەکانە کە پێویستمان پێیەتی بەداخەوە تا ئێستا حکومەتی هەرێم تەنها مامۆستایەکیشی بۆ ئێمە دانەمەزراندووە کە ئەمە گلەییەکە لە حکومەتی هەرێمی دەکەین ئەوەی کە هەمانە هی خۆمانە پێگەیشتوون ی ناو زانکۆی هەڵەبجەیە پێگەیشتوون کە سەرەتا ئێمە هاتین تەنها ببورن نزیکی 130 مامۆستامان هەبوو ئێستا بە سوپاسەوە ئەو ژمارەیە بووە بە دوو هێندە بەڵام أمانة بجهتي ناو زانكو كخويتي واتا حكومتي هرم كسي بو إيما دانا مزراندوا چندين جار داوامان كردوا تنانت نقلي شيبونا كردوين قواسنوا شيبونا كردوين كأمش دي سانوا يكي كترا لو قلياني كأيكين لحكومتي هرمي كردستان أما يكي كالخالة كان خالة كتريش چند بنايك من هيا أم بنايانا طواونا كراون أم بنايانا واخريكا بيرانا بن واخريكا لناوشن بۆیە زۆر زۆر سەرورە زۆر گرنگە لە ئێستادا حکومەتی هەرێم جارێکی تر بە میکانیزمێکی تر بێت ئەم بینا تەواو نەکراوانەی ناو زانکۆی هەڵەبجە تەواوکە چونکە بە تەواو کردنی ئەم بینایە ئێمە دەستمان کراوەتر دەبێت دەتوانین بەشی زیاتری زانستی و ئەکادیمی بکەینەوە کاتێک کە بەشەکانیش زیاتر بوون خۆتان دەزانن ئەبێتە هۆکاری ئەوەی کە تۆ زیاتر بەرەو پێشەوە بچی ڕانکین برز بێتەوە بەتایبەتی کە ئێمە لە ئێستادا هەموو جوهدێکمان لەسەرەوەی کۆلێجی پزیشکیەکە بکرێتەوە و تەواو بێ چونکە بەکردنەوەی کۆلێجی پزیشکی ڕانکینی زانکۆی هەڵەبجە چەند هێندە بەرز دەبێتەوە ئەگەر ئاگادار بن جەنابتان ئەو زانکۆیانەی کۆلێجی پزیشکیان هەیە ڕانکینیان زۆر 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 بەرزە لە چاو ئەو زانکۆیانەی کە کۆلێجی پزیشکیان نیە ئەمە هۆکارێک دەبێت بۆ بەرزبوونەوەی ڕانکینی زانکۆکەمان زیاتر و ناساندنی زانکۆکەمان زیاتر و خزمەتکردنی زانکۆکەمان زیاتر بەدەرەوە ئەڵبەتە لەمپەرەکان ئێمە لە ئێستادا ئەم دوو لەمپەرەمان هەیە هیوادارین بتوانین لەم کاتەیە کە ئێستا خەریکن پرۆژەکانە کەونەوە کار ئەو پرۆژانەی زانکۆی هەڵەبجەش بکەونەوە کار و کاری جدیان تێدا بکرێت بله جیاواز لە بەشی پزیشکی لە زانکۆی هەڵەبجە زیاتر خواست لەسەر چ بەشێک هەیە و لە کۆلێژەکەتاندا نەکراوەتەوە خوێندکاران قوتابیان بە گشتی خواستیان لەسەر چ بەشێک هەیە کە لە زانکۆی هەڵەبجە لە ئێستادا نەبێت جیاواز لە بەشە پزیشکیەکان لەڕاستیدا ئێمە گوێ لە خواستی بازارە گرین بازار چی اوید؟ نک خوێندکار چی اوید؟ اما ابی چاولو او بکن آیا بازاری کار لاستادا چی اوید؟ چی پێویستا چی دەستی کاری زووتر دەسەکەوێت هەوڵمان بۆ ئەوەیە کە ئەو بەشانە بکەینەوە کە لە بازاردا کاریان هەیە و ئەرکیان هەیە ئێستا خەریکی کردنەوەی بەشێکی ترین لە کۆلێجی ئەندازیاری کارەبا و کۆمپیوتەر کە خواستێکی ئێجگار زۆری لەسرە پرۆپۆزەڵمان ناردۆ بۆ وەزارەت خەریکن جێبەجێ ئەکرێ لە داهاتوویەکی نزیکدا ئەم بەشەش دەکرێتەوە کە ئەم بەشە کرایەوە
ابي بدوبش اندازياري كبو بدوبش ايش بيغمان اتوانين كوليجا كبكين بكوليجي اندازياري وطموح مان هي بشي تريش بكينو بلان بهوي كمي بيناوا دسمان جيراوا نما نوزور بل بها وجين كنتوانين لدعاتو دا كنترول بكين بله زور سپاس بو زور براز دکتور محبت کمس سرکیز دانکوی حلبجا سپاس با تو سپاس بوی که لبانی امریکستان نیوز دگل امام آده بود.